سەیری ئەمە بکە. بەمە دەڵێن بەر. بەر. باشە. بەر. دار. تێگەیشتی؟ نا، ئەمە ترسناک و خراپەکارە. ئەو پاڵەوان نییە، ئەو تێکدەرە. ئەو وەکو تۆ نییە. تۆ کەسێکی باشی، هەر وەک سوپەرمان. سوپەرمان. من دەچم قاوەیەک دەهێنم. تۆ چی دەخۆیتەوە؟ شیر؟ قاوە باشە. تامەکەی هەر وەک قاوەی زیلایە. پێم وتی کێشان نییە. وەرە ناو ئاو. زۆر گەرم و خۆشە. ئێمە دوو جۆرە مادەمان هەیە، سکراب و هونەر. گەر برست بوو دەبێت سکراب بخۆیت. ئەو مرد. ئەو چەکە، چەکێکی گەورەیە، دەتوانێت بڕوات. خۆشم دەوێت.